دەستگای ئاسایشی نیشتیمانی عراق توانی هەوڵەیەك بۆ بە قاچاقبردنی زیاتر لە 1 ملیۆن دۆلار لە سنووری پارێزگای دیالەوە بۆ هەرێمی کوردستان پوچەڵ بکاتەوە. سەرچاوەیەك لە دەستگای جیاتیرۆری عراق وتوویەتی با پشتبەستن بە زانیاری هەواڵگری ورد بە هاوکاری بە ڕێبەرایەتی تاوانی ڕێکخراو لە وەزارەتی ناوخۆ ئۆپراسیۆنێك بۆ مەبەستە ڕێکخرابوو. باوتەی سەرچاوەکە بڕی زیاتر لە 1 ملیۆن دۆلار لەو ئۆپراسیۆنەدا دەستی بەسەرا گیراوە کە بەکانی تاوانی ڕێکخراو هەوڵی بە قاچاقبردنی ئەو پارەیان دابوو بۆ سنووری ژێردەسەڵاتی هەرێمی کوردستان و هەوڵیش دراوە و پارەی لە هەرێمی کوردستانەوە ببرێتە وڵاتی ئێران. عراق ئێستا لە گەمارەیەکی ئابووری چڕی ئەمریکیەکاندایە و دەیانەوێت دۆلار لە عێراقەوە بۆ وڵاتانی دراوسێ نەگوازرێتەوە. ئەمەش حەیرانی بۆ هاوڵاتیان و حکومەتی عراقیش دروست کردووە. بانکی ناوەندی عراقی 1 دۆلار بە 146,000 دینار دەفرۆشێت، بەڵام لە بازارەکاندا 170,000 دینار دەکات.